بەڕێز وەزیری دارایی داوا کە 2 دەقە قسە بکا، دواتر دەرفەت دەدەین بە ئەندامانی پەرلەمان. چەندین ڕۆژ دەهۆڵ بۆم کۆبوونەوەی پەڕلەمان لێ ئەدرا، خەریک بوو بە عەسای سیحری وێنا ئەکرا. مووچەخۆران چاوەڕێ بوون کە مژدەی وەرگرتنی مووچەکەیان بەر لە جەژن پێ بدرێ، کەچی وەک هەموو کۆبوونەوەکانی دیکە، پەڕلەمانتاران بە ماندوویی هاتنە دەر و وتیان وەڵامی بەرپرسانی حکومەت هیچ باوەڕپێهێنەر نەبوون. سەرۆکی فراکسیۆنی گۆڕان کە حزبەکەی یەکێکە لە سێ حزبە پێکهێنەرەکەی ئەم کابینەیە دەڵێت تەنها کوڵی دڵیان هەڵڕشتووە و چاوەڕێ دەکرێت لە سایی ئەمانە بارودۆخەکە خراپتریش بێت. ئەوەی پێویست بوو لە کۆبوونەوەکە چی لەسەر دزی گەندەڵی نەوت، قاچاخچێتی، تاڵانی، ئەوانەی ئەم کۆمپانیانە دەیان ساڵە بەم وڵاتایانەکەن ڕووبەڕوو پێمان وتن و پێشمان وتن مووچەی ئەم وڵاتە حەلەکرێ، بەڵێنێکیان داوە کە لە دوو سێ مانگیانیدا ئەمانە چارەسەر کەن، ئەگەر باش بێ ئەوە لە خزمەتی میللەتەکەمانە، ئەگەر ڕاستیشیان نەکرێ ئەو کاتە بێ قسەی خۆمان ئەوە پەیوەندی بە وەزیری وەڵا ئەم دزی و گەندەڵی و قاچاخچێتی ئەمانە بێ نەک مووچە نادرێ، وەزعی کوردستان زۆر خراپترە بێ لەمەی ئێستا. بەرپرسی هۆکار جیاوازە لە بەرپرس، هۆکاری دروستبوونی ئەم دۆخە پارتی و یەکێتییە، بەرپرس هەموو هێزان کە لە حکومەتە. چاوەڕێی دەکات لە حکومەت بۆ ئەوەی بزانن خەبەرێک بزانن. ئەمەش ئەندامێکی فراکسیۆنی یەکێتییە کە ئەویش حزبەکەی بەشداری حکومەتە، بەڵام ناڕازییە و دەڵێت نەک بەڵێنی ئەوە نەدرا کە 21% ی پاشەکەوت لە سەر مووچە هەڵبگرن، تەنانەت بەڵێنی ئەوەشیان نەدا کە بەو لێبڕینەشەوە مانگی جارێک مووچە دابەش بکەن. من پێم وایە هیچ ئەندامێکی پەرلەمان نەیتوانیوە وەڵامەکەی خۆی وەربگرێتەوە، هیچ وەڵامێکیان پێ نەبوو، تەنها حەکایەتی ڕابردوویان بۆ پەرلەمانتاران گێڕایەوە کە چووینە بەغدا و هاتینەوە، چووینە بەغدا و هاتینەوە، دەچینەوە و دێینەوە، دیسان دەچینەوە، نازانین چ دەبێت، گۆڕانکاری کرا، کابینەی نوێ وای کردووە وا دەکا. ها ئەمە بەبێ بە 21 کەشەوە تا ئێستاکە وەعدیان نەدا کە مووچەی خەڵکی کوردستان لە 30 ڕۆژ جارێک بدەن. ئەم ئەندامەی فراکسیۆنی کۆمەڵی ئیسلامیش باس لە وەڵامە سەیر و سەمەرەکانی وەزیری دارایی حکومەتی هەرێم ئەکات کە وەک خۆی دەڵێت هەندێک پرسیاری بە ئاماژەی دەستەکانی وەڵام داوەتەوە. ئەوەی ئێمە زۆر جەختمان لەسەرە کردەوە ئایا کەی مووچە دەدرێ؟ ئەمانەوێ ئەو کاتە دیاری بۆمان ڕوون بکرێتەوە چ کاتێک مووچە دەدرێ و ئایا بە چ سیستمێک مووچە دەدرێ؟ ئایا بە 60 ڕۆژ جارێک یاخود 30 ڕۆژ جارێک و سیستمی دابەشکردنی مووچە ڕێک دەخرێتەوە؟ و پرسیاری ئەوەمان کرد ئایا ئەو 21%ەی کە بە نایاسایی بڕدراوە قەرزە لای حکومەت دەگێڕدرێتەوە یاخود ئەم 21%ە و بڕینی 21%ەی مانگی داهاتوو مانگەکانی تریش بەردەوامە بێ وەڵامێکی دووبارە وەڵامێکی مقنعکەری پێ نەبوو. دووبارە پرسیارێکی زۆر چۆنەڵی گرنگمان ئاراستەی وەزیری دارایی کرد سەبارەت بە ئەو پاشەکەوتەی کە چۆتە لای حکومەت ئی ساڵانی ڕابردووش، وەڵامێکی زۆر چۆنەڵی سەیر و نامۆی دایەوە کە هەر بە حەرەکاتی دەستی ئاوایەکی کرد وتی ئەوە ئەگەر بەغدا لەگەڵمان ڕێ بکەوێ مووچە ڕێک دەبێتەوە. حکومەت بارێکی قورسی گەندەڵی هەڵگرتووە کە ئێستاکە بارەکەی هێندە گەورەیە بۆی ناشاردرێتەوە و بەرپرسەکانیشی هەر باسی بوونی گەندەڵی دەکەن. لە کۆبوونەوەی پەرلەمان، پەرلەمانتاران و بەرپرسانی حکومەت هەردووکیان وتیان گەندەڵی هەیە و هەردوو لایان بە یەک ئاواز دەخوێنن، بەڵام هیچ ئیرادەیەک بۆ چاکسازی و کۆتایی پێهێنانی گەندەڵی بوونی نییە. بەتایبەت لە ژێر سایەی حکومەتێکی هەواڵگریی دڵبچووکی کینەهەڵگر، ئەنجامدانی چاکسازی بووەتە مەحاڵ. کوردەواری دەڵێت، گۆشتی بۆنکردوو خوێی تێدەکرێت، ئەگەر خوێ خۆی خراپ بێت چی تێبکەین؟ گەندەڵیش بە حکومەت بنەبڕ دەکرێت، ئەی ئەگەر حکومەتیش تەنها باسی گەندەڵی کرد کێ چاکسازی بکات؟